خۆشەویستانم پاژ ماوەیەک، عم سللممە غریبەیە لە شاری مدننی منە ورەیە پغەمەری خوااستە لە الله و عليه ووسلم دێتەخوازوێنی.تەما بۆتان باسەکەم پێغەمەری خواستە لە ال و عليه ووسلم ئەو خێزانانەی چۆن هێناوەوە بەهۆی چهۆ کارێک و داخوازی کردردون ها هەکی هۆکارێکی لەپشتەوەیە و هەر هەموی بەڕسی سبباتی بەڕاءت عجای پێغەمەری خوا ئاکەسل الله و عليهی ووسلمم بەڵام لەم دەیا دەرفنابشله درسی بۆ تەرخانەکەین یەکی لەم بابتەی کە ئەمەیە کە یخوازبێنی ئەمم موسلممەەیە ئەوم موسلەمە فەرمەی پێغمەری خوااست الله و لەووسەلمم چومتە تەمەەنەوەوە مناڵەکانیش بەڕاستی خۆتەزانی زۆرنوە خۆشت بەڕاستی دوۆ لۆتێکی زۆر لەسرە و هەندێکجاریشۆزتتون نەتەبیعتم دەستم بەڕووی خەڵکی ترەوە ناوە. ګردم اجازه کده زبروتو وانه پیغمبري خواص صلى الله عليه وسلم افرمي جل برمنتا من قبول ما خ مكان او خ مينه راکانت هلقرم بل شو به پیغمبري خواك صلى الله عليه وسلم لام سلم و ابيتا دایک امي ايمان دارن دایک ايمان دارن نزاكي ابو سلمه جيره ابي كه اخو اي پروردگار بو جبران كاتو اللهو سره كوه بو بي غمرك شویستانم ئەسحابی کڕام ئەوەی کە بەدامەوە سێری لە سەرچاوەکانە سیررم کردووە زۆربەی زۆریان کە لە غەزەواتەکانە شەهید بوون زۆربەی خێزانەکانیان کە بێوەژن کەوتون بێناز نەبوون. شوکردنەوە زۆر ئاسایی بووە. بەڵام لە سەردەمی ئۆمڕۆمانە زۆر قسراوە بەڵام دەرگای تتیتر واڵا کراوە ئەگە دەرفەت بووە با بەتەش باسەکەم کە یکێکە لەو تیرانەی لە عمەتی ئیسلامی درراوە کە ێک هاوسەکەی شەهی دەبێت وفااتەکە کۆمەڵێ مناڵی هەیە ئەبێت دەرگایەك دەواازێک بۆەوە بڕەخسیێن دێت تازە گەنجێک نایە داوای زۆرجار. کەسێک کە خێزانی هەیە و مەجاالی ئەوەوە هەیە کە خەزانیکرریش بەخێوکە یارمەتی دەریم خێزانە بێت شوکردنەوەی بێوەژن بۆی کە هاوسەرەکەی وفاتی کرد دوۆیان هاوسەرەکەی نەگوونجاون کە ئەمڕۆ بەڕاستی ئەم درایە زۆر داخراوە زۆریش قورس کراوە که پلان او پیلان یې خپل پښتون باباته وای و ناشي شارما وک ایمه مانن ل شرعي خوا د ورکوته ته امبابته بوته په و باسکرني شي بايبه باسکرې اقدسي بخره تسلس او شارميديا بديا ها کمنټين 203 کې امبابته د سردمي پیغمبري خوا صل الله عليه وسلم زور په اساني چارسر کرا او زور بيان بيناز نه بو بل خوشو استانم ام سلمة بيت ام ایمان داران و ابات یک یک له خزانه نبی پیغمبري خواص صلى الله عليه وسلم ک دوه مين خزانه تي وفاته کا ل 88 ساليا وفاته کا ل سال 50 کوچيا وس 77 فرموده ل پیغمبري خوا وصلي الله عليه وسلم روايتك وهيك له مشهداني كما فرت الزور عقل حكيم بو لصلح حديبا بيگيم بوتان با سكم ك پیغمبري خواص صلى الله عليه وسلم, وسلم بابتي بو چار سرناكري ام سلمہ بو چار سرکان رگا چاري كي بو دانه افرمى ايها السري عزيزم أي بيا غمر لله الله عليه وسلم تو أوابك بجويكا مسلمان إيش شن أو بيا اكاون أكون لبريك يقولوا أفرت حكي معاقلانة